دوای بەدەستهێنانی پلەیەکەم لە پاڵەوانی فیزیک کلاسیک لەسەر ئاستی ئاسیا لە لوبنانەوە دەگەڕێتەوە کوردستان. ڕێدار هاشم چەند ڕۆژێک لەمەوبەر لەسەر ئاستی ئاسیا لە ئاستی 180 سانتیم پلەیەکەمی بەدەستهێناو پرۆکاردی بردەوە. ڕێدار هاشم کە لەلایەن عادل کەمال ڕاهێنەری نێودەوڵەتی لە جوانیەوە سەرپەرشتی دەکرا دوای بەدەستهێنانی ئەم دەستکەوتە گەڕایەوە هەولێر و لەلایەن یەکێتی لە جوانی لقی هەولێر و وەرزشوانانەوە پێشوازی لێکرا. توانیم لەسەر ئاستی کیشوەری ئاسیا لە پاڵەوانەتی ئاسیا پلەیەکەم بەدەست بێنم بوومە خاوەنی پرۆکارت کە ئەم پرۆکارتە بەوا بە ئاسانی بەدەست نایەت چەندین بابڵێن بگرێتە چەندین لە پاڵەوانەتی تێپەڕبی بۆ ئەوی بگەیت بە پرۆکارت. هەروەها دەمەوێت سوپاس و پێزانینی خۆم تایبەت بە مامۆستا عادل ڕاهێنەری لە جوانی کە منی گەیاند بەو ئاستی ئێستا خۆم بە قەرزاری دەزانم و تا چی زۆر شتی بۆ من کرد بەڕاستی منی گەیاند بە ئاستی ئێستا لە بەرنامەماندا بەیەکەوە ئینشاڵە بۆ پاڵەوانەتی جیهان خۆمان ئامادە بکەین و بەرەوپێش بچین ئینشاڵە. ئەمانەم ڕۆ زۆر خۆشحاڵم کە بۆ جاری دووەم پاڵەوانەتی ئاسیا هیناوە جارێک غەرب ئاسیا هیناوە ئینجارە کشوەری ئاسیا هیناوە. تەبانم زۆر خۆشحاڵم بەڕاستی ئەمە تقریبان سێ سوار مانگە زۆر هیلاک بووم لە گەری باش و ئەنجامەکەمان هاتە دی لەخوای زاربین ئینشاڵە بۆ پاڵەوانەتی جیهانیش شتێکی زۆر جوانتر دەکەین و بە پلەی یەکەم ئینشاڵە دێنەوە بۆ کوردستان بەخوای ئینشاڵە بۆ ساڵی داهاتوو. ئەم پاڵەوانە لە جوانە دوای بەدەستهێنانی ئەم دەستکەوتە دەبێتە یاریزانێکی پیشەگەر و لەمەو دووە دەتوانێت بەشداری پاڵەوانی تێپیشەگەرەکانی جیهان بکات کە نزیکەی 4 مانگ بوو ئامادەکاری بۆ بەشداریکردنی لەو پاڵەوانی تێدەکرد. گەرچی پێشتر ڕێدار هاشم لەسەر ئاستی ڕۆژاوای ئاسیا پلەی یەکەمی بەدەستهێنابوو، بەڵام ئەمجارە جگەلەوەی پلەی یەکەم لەسەر ئاستی ئاسیای بەدەستهێناوە بە باشترین یاریزانی پاڵەوانی تێکەش دەستنیشان کرا و لە داهاتوو دەیەوێت بەشداری پاڵەوانی تێجیهانیەکان بکات.